سەیرانگەی بێرۆیانە لە قەزای ڕواندز، ژمارەیەکی زۆری هاوڵاتیان بە مەبەستی گەشت و سەیران و بەسەربردنی کاتێکی خۆش ڕوویان لە سەیرانگاکان کردووە، بەڵام بارانبارین گەشتیارانی ناچار کرد کۆتایی بە گەشتەکەیان بهێنن و بگەڕێنەوە ماڵەکانیان. کەشوهەوایەکە زۆر نالەبارە، لەبەرئەوەی عەزمان کرد گوتمان هەر دەچین سەردانەکی دەرێ دەکەین، بەڵام ئێستا ماوەیەکی کە دەبی بگەڕێینەوە بۆ ماڵەوە و لەبەرئەوەی کەشوهەوایەکە ساردە و باراناوییە، ئەگەنا ئێرە شوێنێکی زۆر خۆش و گەشتیارییە. خەڵک زۆر ڕوو لەو شوێنەی دەکا ئێستا ئێروکانە. مەنتیقەی مەنتیقەی دۆڵیاکۆان پێری مەنتیقەی بێرۆیان ساڵانە بە هەزاران گەشتیار ڕووی دێرە دەکرد لە لە هەولێر و سلێمان و لە هەموو شارستکان داتە ئەو مەنتیقە چونکە مەنتیقەکی بەرفراوان و شوێنێکی ئاواش سافی هەیە شوێنێکی گەشتیاریە بەڵام ئیمسار لەبەر ئەوەی باران و قوڕوانە خەڵکەکە هەموو دەگەڕێتەوە. بۆ ڕاییکردنی کاری هاوڵاتیان و ڕەخساندنی دۆخێکی ئارام بۆ گەشتیاران، ژمارەیەکی زۆر لە هێزە ئەمنییەکان و پۆلیسی هاتوچۆ لە ڕێگای چەند تیمێکەوە لەسەر ڕێگاکان جێگیر کراون. ئێمە ئامادەکاریمان کردووە، شوێنە گەشتیارییەکانمان بە تەواوی کۆنترۆل کردووە، باران بێتن، کەشوهەوا هەر چۆن بێ ئێمە ڕێگە نادەن ئیشاڵا قەڵەباڵغی دروست بێتن، جەنجاڵی دروست ببی. لێرەش ئێمە وەکو سەیرانگای بێرۆیان کە ئێستا لێرە بازەکەین خەڵکێکی زۆر هەتاکو بارانیشە بەڵام خەڵکەکە هەر هاتوتە دەرەوە و هەروا دێتن. ئێمە لێرە تیمەکانمان هەر لە سۆرانەوە دابەش کردووە تاوەکو دەگاتە شوێنی سەیرانگە ئەفسەری لێیە کارمەندی لێیە واروەها سیارەی لێیە جەولە لێ دەداتن بۆ ئەوەی خەڵک گەشتێکی خۆش بکات دووربی لە ڕووداوی هاتوچۆ دووربی لە کارەسات و ناخۆشی چونکی ئەمڕۆ دێتن ئەو خەڵکەی دێتە دەرەوە بۆ گەشت دێتن بۆ سەیران و بۆ خۆشی دێ. لە کاتێکدا بارانبارین بە ڕێژەیەکی زۆر لە تەواوی سنووری ئیدارەی سۆران بەردەوامی هەبوو، لەگەڵ ئەوەشدا ژمارەیەکی زۆری هاوڵاتیان ڕوویان لە ناوچە سروشتییەکان و شوێنە گەشتیارییەکان و سەیرانگاکان کرد. وەک ئەوەی پێشبینی ئەکرا، لەگەڵ نزیکبوونەوەی مانگی ڕەمەزانی پیرۆز و جەژنی نەورۆز، زۆرترین گەشتیاران ڕوو لە ناوچە گەشتیارییەکانی سنووری ئیدارەی سۆران و قەزای ڕەواندز بکەن، بەڵام ئەو شەپۆڵە بارانبارینە وایکرد گەشتیاران پێش تەواوبوونی گەشتەکەیان شوێنە گەشتیارییەکان و سەیرانگاکان جێبهێڵن. ئیسماعیل عوسمان، کوردسات نیوز، دۆڵی ئاکۆیان، سەیرانگەی بێرۆیان.